سلاوتان لە بخۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەیەکی نوێ لەگەڵتانم لە تەواوکردنی چیرۆکی یاری GTA San Andreas. پێشەوەی ئەم زنجیرە دەسرێتکە ئەگەر سەیر زنجیرەکانی پێشووتان نەکردووە باشتر وا بڕۆن سەیر زنجیرەکانی پێشوو بکەن بووی بە تەواوی لە چیرۆکی یاریەکە تێبگەن وەرا خۆشەویستان هیوادارم لە سەرەتاوی وەک پشتگیری یەک لایکی ڤیدیۆکە بکەن لەگەڵ ئاورێکانتان شێریکەن ئەگەر تازەن بۆ کەناڵەکە لە خوارە بۆکسێکی سوور هەیە سابسکرایبی کەناڵەکە بکەن ئەنجا ئەم سەیارە جوانە لێرە دانراوە بۆ خۆی با بڕۆین بیبین بیبین بۆ خۆمان ڕاوەستە بزانم منە چمەوە شوێنە سووری کە دیاریم کردووە لەوێ مەرحەلەیەکم بۆ کراوەتەوە بەڵام پێش ئەوە با من یەک دۆس سەوتی یاریەکە کسکەم لای خۆم ئەنجا با بڕین یەڵا مەژە چوڵێ ها ئەگەر ئەو سەیارەم تەقیەوە یان لە دەستم ما ئەگاتان لە ئێتوانین بۆ خۆمانەوە لێرە بین دانێک کرد و زینەوەی بێ بۆ خۆمان یەڵا توانم ئەو خانوو بکڕم ئەوەی کە لەویا سەوزە و علامەتە سەوزە جەماعەت لەوانەیە بتوانم ئەو خانوو بکڕم بەڵام قەینە جارێ پارە سەرف ناکەین با بڕین بۆ مەرحەلەی ڕیدر بزانی مەسەلە چی با لێرە ڕایگرین خۆم سەیارێکم لەوە هەیە بۆ ئێمە لێرە ڕاگرم یەڵا با بڕین ئەوەی کە لێرە باسیەکەن جارە پێش هەموو شتێکزێن بە دقەیە باشەشکن دەقەیە خۆشەویستان ئەوەی کە لێرە باسیەکەن جارە پێشەوە شتێک ڕیدر خەریکی ئامادەکردنی ئەو مادمادی هۆش بەروشتە باشە ها پێشتر لە زنجیری پێشوو بۆی نادۆزراوە ئەگەڕا ئێستێوێ خۆی دروستێکە سیجی هاتە ژوورەوە هاتە ژوورە باسیێوێ لەگەڵاکە ئەوت خەریکی چیتی بۆواکەی توێ سەر دووکمان گڕەگرین و شتێکان بەسەر هێنی لەو کاتەیە کە قسەیان لەسەر ئەو بابەتە کرد ئەو سێ پۆلیسە هاتنە ژوورۆ پۆلاسکی لەگەڵ تەمپەنی شتێکی وایە بارحە لەو چ ناوەکەی سەبەغەڵەت لە مەزوردە وردەکە لەگەڵ تێپەڕبوونی چیرۆکەکەە ئەگەر پیشان بدرێنەوە وردە وردە ناوەکانی بەتەوای فێرەبین بارحە باسیەوە کە هاتنە ژوورۆ ئەوە خەریکین چی دروستەکەن و ئیکوا بەشی من و جا تەبعەن بە ڕێیدەری وت بۆ ئەویشتی بەکێڵی بۆی وی دەباشە پێ بڵم قەزم یعنی پێ نەڵم کوڕە پێ بڵم قەزەمەکە یان کورتە باڵاکە بارحەم دیاوەتی ئەی بەشی من کۆوە مە چی دروستەکەن ومانە ڕێدەروشتی لەسەر خۆ بەککە لەسەر خۆ بەهاوە تاو بۆ تۆ شوشێکی پێە دیاوتی ئاژ نەکەم زۆر زۆر حەزی لەم جۆرە دەرمانانەیە زۆر زۆر حەزی لەمانێ لە مادەهۆش بەرانێ ئەمی دەستیان کرد بە پێکەنین ئەنج دوای باسیەوەکەن بە سیجی لەگەڵ ڕێدەر ئەڵێن کە گوایە قیتارێک باشە بەحساب لەو ناوە ئەڕوا ئەو قیتارە کەلوپەلی سەربازی تایە کەلوپەلی جێیشوشتی تایە لە شوێنێکی با بڵی نادروستە ئەوەستێ لە شوێنێکە ئەوەستێ شوێنێکی چاوەڕوان نەکراو ئێوە توانم بڕۆن با بڵین ئیشەکی خۆتان لەو شوێنەکەنیان لەو ئیشە بکەن بە کوردیەکەی ئەیانەوێ سیجی لەگەڵ ڕێیدەر بنێرن بۆی ئیشێکی خراپیان پێ بکەن لە کاتی ڕۆشنەکەشیانە باسیەوەی کرد کە وتی واروەها سیجی بیرێ بێ لەمەوە دوا ئەوە نە خەڵک مەکوژە پۆلیس ئۆفیسەری تر نەکوژی
ئەکە ئیشەکانەکەی وەکوی جاری پێشوه جاری پێش و ئەو تاوانیان بەسەرەوە ساخکردەوە نیان بەسەرەوە کە بەسا بۆ پۆلیسەکی کوشتووە وتی بەڵام جارێکی تر پۆلیس نەکوژی بەو شێوازە ئەنج لە دەرەوەش لەگەڵ ڕێدەرا مناقەشێوان بۆ ڕێدر کە ئێوە دیڵادی کاک کاکسایەق دەی شەکان بکە ویژوتی کاکەواز لەو قسانە بێنە و ناڕەحەتمەکە تۆ زۆ زۆر حەزەکەی ینی هاوڕێ و کەسەکانی قە بۆ شێوازە تووڕەکەی یڵە ئەنج ئێستا ڕێن بەرەولایە و قیتاری کە پۆلیسەکان باسییان کرد بزانین بۆ هێنانی ئەو شتە ینانی ئەو ئەسلحە و چەکوشتە جەیشیانەی کە باسیەکەن یڵە ئەڕۆین بۆ ئەوە بیلاچن باشە ئەوەتەوەتا ئەڵێ وەقی تارەکەی ئەمێستە خواوەیەکی ڕفیقێکی خۆشم کوشت ڕفیقێکی خۆشم کوشت داباوە هێڵە هاتن لەبەردەم سیلاحەکەما چی بکەم لاچن لەبەردەم ما لاچن لەبەردەمانە کوژرێن ئەوی بێ لەبەردەم کوژراوە ئێ دەبڕۆت دەی هێڵا دەی بابرن سەر قیتارەکە تو خواوە من کوشتم تو خواگاکە داوای لێبوردنەکەم زۆر ببورن سێمانە چۆن دانیشتن چۆنی یڵە ئێ ئەلێوە چی علی پیسێرەکە قیدارە گوتە ڕێویش هەڵێ لەسەر خۆ بە بێ ئەقل ڕێک لە دواتەوە بین ئەبێ شتەکانی بۆڵێن بە بی هەڵیە باش توخوا بیگرە ئێوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار ئەوە تۆش نا وەرنە پێشەوە کاکە وەرنە پێشەوەی هاوار وەرنە پێشەوە ها بیگرە ئەمە تۆ سێ دانە دوانی کرا لەم دوانی تر دوو دانی تر دەیت خواکات نەما پرەکات نەما یەک دانی تر تاوا لە سی جی تلەوە زیادر ناتوانمەگرم یەک تۆ زیبا بۆ بدۆڕێم یڵە ئەوە چی زینو بووە ئەو کەسی کوشتم زینو بووە بینن ئەڵێ بڕۆ شوێنەکەەوە ڕەنگەکە بگۆڕە یڵە با خێرا خۆمەکەم بە شوێنەکە ڕەنگەکەی بگۆڕین کۆ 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 ئەوەتە یڵە ڕەنگەکەی گۆڕین بۆی نەمان ناسێتەوە پۆلیس یڵە بیرم لە چێپچ بۆ یاریاسە لە بڕۆژ ئەبێ ڕۆژانەم ڕۆ بۆ یاریاسنەگینا ئەزەڵات پێیان ناکەوت یڵە بابڕێنێتەوە هەڵا کەروکەلەکانمان هێنا بەس من شانسم هەبوو لە کاتی هەڵانی سنووقەکانە ینی کە تەقیەوە ئەجاایە بۆ بەر سیارەکە نەکەوت و سیارەکە بتەقێنێتەوە دیارە ناتەقێت و سیارەکە بۆ شێوازە بارحە ئەوە ئەوە هاتینەوە بۆ ماڵەوەی شەکەمان کرد دەبڕۆت دەی لاچن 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 ئەوە بردیان وردەوەر دەخەریکە بە قوتە بین لەوێت لە زنجری پێش و مەجموعی چەکمان بردەوە تا لێرەش مەجموعی ئەسڵ شتە بێت مهم بوو یڵادەی تۆ ئەنجەوا بڕۆین با سەیارە جوانەکەم بێنم ئەوە تاکورەوە چی و سەیارە جوانە وەرەدەی وەرە سەیارە جوانەکەم با بڕین بۆ یاری ئاسن هەر ئاواڕین توێن ڕاوڕین بۆ یاری یاسن هێڵە هەر ئاواڕین بۆ یاری یاسن سەیارەکەم جوانە جەماعات چۆنن باشن سەر ناکەوم سەیارەکەم جوانە هاچیەکەم سەیریکەن سەیریکەن ئێوە سیاری واتان هەیە ئێوە سیاری واتان هەیە با بڕین ئەوە عەمودەکە نیش عەمودەکە تەریقی کردبوو با بڕین دی بڕین
کو یاری اصلا کاری لاچن ابی او تا او یاری اصلا کی بابرین روشتو ز تمرین کین زینم روشاری می قبول نی ادی بابرین زین استقبول مانکا وی یو یو وان تو لرن سم نو مووز سوت یورسلف هومز بات دی استریتس آی مین دود بس بس نه نه وستم بلم تمرین ببکی هاور Yo, you want to learn some new moves? Man, you're an embarrassment. Get yourself some muscles first. تو مای شرمزاری جاره تو ز مسئول کمان با کو کرو. بوستا. اه. جاری پیشو لشه شواب زنم خطر بونجا با چوار رو یک دقیقه. او چی بو؟ رو لاچن. وسته لاش را کردم ناکم همه یا ناکم تو چرا سس را کردم ناکم بخوارو یلا یک دو سه چوار پنج شش هفت یلا دی تمرین که هشت نو هم اصول کرد دور زیاکا ده یلا دی تمرین که آفرین سی جی آفرین پانزه شانزه اها ورده ورده محصول که زیاده که لبانه اتا محصول که زیاده که با قد بیم جارب تو این قرسکان بابلین باشتر برس که تو زودتر یلا دی از این جماعت زور زور ضروره که من ام محصول که با قد کم لبروی اوانی بیرم ما بکل او پیاوت تبری نشته پیه که حرکی تازه بو کرده و شیوازی شرکرنی تازه انجا با قوتره بی خلق زودتر اکوشی اگر محصول که پیو بی آره والله الله یه محصول که گانه با قوت بو ایسا توانی بروی حرکی تازه فیر که والله طبعا انجا را بدلیتی یلا ام جاره ایمی بدلیم ام جاره رفز رفز یعنی اشتکر رفز ناکات و تمنین کردن لگل ایمان رفز ناکات و یلا تاو بس او امکه دبرو امکه دبرو ایه Yo, you wanna learn some new moves? Eh, yalla firmanaka. Chip in. Ah, bro, what's here? Gonna show you a thing or two. Bro, what's here? Watch yourself. Bro, behela, behela. Yeah. Watch it. Yeah. Doing a whole lot of talk. Relaxo. Day. Ah, how are you? اوها والله الا سر ده زور زوری لیا وای لا تو خواه تو خواه از بیره برش صحبت بکن صحبت بکن صحبت بکن تو یلا ای هاوره مو خیلی بردوم یلا لی آفرین تاو کشتم تاو بردمو یو چارجن ان باتر یو اپوننت آنه لگل لکاتی را کردنا پنجم نیم ببیا حسابو آکی میک شور یو اپوننت از داون ان اوت آر تیو ای اگه دی که کتبو ارزکه با شوازه لارزکه لی باشه R, T, U, A ها شتی فیر کردین شتی تازه فیر کردین اگه تان لیه جماعت ها یلا حرکه فیر بوین چی بکنه استا Hey, you wanna go around with me? Suit yourself, Holmes, but the streets are mean, dude. بسته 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 بزنی ایتر من فیره که انجاره بسته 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 یلا با حرکی تازه و لینم جاره اگت اچی آوا جمعت حرکی تازه ها ها اگت هم لیه اگت هم لیه ها با حرکی تازه لیم چیه علی پینه علی پینه بلو حوشتا و چیه کرو برا کرو حال دستی تو ها زیشو برزه به تو لای گناحه گناح بو ولا عرزك يا يلا دي يلا بزال شي ترى فيها ركي قال لي برمو مجارش اي ها تو اخر كبري نو ليتس دو ات كم اون جيت اوت فروم اب اندر ماي فيت ايه
تاو بردمو او تا حركي تازه فيرون بابرين بابرين جماعت بخوا خوش او حركه تازه انا كفيري بي سنه شر او او شيء دعم ممكن باش من مو بيد من دعم ممكن كرد به بابرين بلاي بيك سموك ام جاره يلا تو مالك او تا بابشين مو مالي بيك سموك ايه يلا خوينم كما خوين والله يمرم بالحال Jeffrey's been somebody's bitch for the past 3 weeks, right? Yalla, box a camkin. Hey, hey, what's up, CJ? What's up? What's up, man? Wanna go to prison? What? Nah, pick up Jeffrey. He's touching down today. You wanna roll? Yeah, for sure. What Jeffrey doing locked up anyway? We'll talk about that later, man. Let's roll. We're late. او بینی تان کسی جی که تکروش کس لبه نبون جدوی او کمان هاتن بس یه وکن چاکو چونی سلاو سلاوی هن کرن جدوی بس یه وکی اله اله اتوی بچین با سجن اوش اله چی؟ دست هنگر با پیکن یعنی قصه که باده رکی بحث آنی سی جی بسجن بکره سویدی شپی ود نه اچین یک دقه Don't worry about it Hey, it ain't Jeffrey no more, it's OG Loke OG Loke? Oh yeah, he's a real gangster man I see, what do you do? Anything he can get thrown in jail for his career, joyriding, parking fines, or some other bullshit. خوشویسان لیره بس یه وقتا که بحساب امان اچن بدوی بابلین رفیقی کی کونیان کسی که لسجن بر بوا اچن بولای او او حالا گرنو اینجا دا بس یه وقتا کسی ناوکی گوری و لجفری کرده دی با او جی لوک لبرو بو شواز باگیم که اینجا ویشاله هی لسر چی سجن کرده ویشاله هر شتی که وایلیم کب که سجنم کرده دی بونمونه که کلو ایشانه که کرده دی بریتی بولوی که سیاره که ای خوی نلی بخوره یعن بیفرن سیاره بفرن تو لی خوره تو امانه اینجا به حساب ایسا کسی که یا نازم چون چونی او شیطان پی بلیم کسی که خوی بشت زنی هل چاو نتر سو آزای و یعنی هایتر کسی که شرانیه باشه یعنی کسی که به حساب ایلی بترسیم اما ایش پیکنین هم پیه گلتی پیکن علیه و تعوو بی اقلیه جالسی و بی اقلیه که سی چو خوی فشکاتو چو را حسو کتا که اه سی جی جوار را بره هاتو ربو لا او جی لوک حالا دایلی برده کم ای چل او دو So yeah. what you want to do now? Man, I got to kill some Chola motherfucker. He was dissing me, man. Hey, Jeff. I thought you was going to, college. Man, fuck you. Motherfucker done stole my rhymes. He's in East Flores. Hey, give me a strap. Man, why don't you stones out with that shit to get in the car? جمالی رو بس یه وقت البته چاکو چون که تور بوله باشی بمانن او جی لوگ اینجا سی جی پیاله دوائی لیبرد نکم خطای من بو اینجا ایش الله ای سجن چون بو من بس چیه من بس چیه سجن چون بو یعنی ابه سجن چون بو سجن چون اکی نخوشه دوائی بیک سموکیش پیاله هلا Motherfucker always trying to keep a player down. Buster. You got that right. Still, ain't so bad. I'ma be a hygiene technician. Coming up in the world, huh? Just a stepping stone to greatness. بس یه وقتا بیک سموگل یعنی دیاره گالتی پی کاله بیکو جانتای پی اله پی منو بو یعنی چی بو کالج شد چی بو زن کو شد بعد حالا میاد سیا کر به پی کرین ان جاوت یعنی تی چیپ کی وتی ام بروم بولای کس یک ای ها شو وتی ام بروم بولای کس یک یعنی تولی خو می لب کما که به حساب بابلین هندگ نو سینو شتی لسر وزن قافیه نو سیوا او بلی بردوم باشه لی دزیو ما چم لی ور گرمو وار وها ناراحتی کردوم یعنی بیزاری کردوم کسا انجا هسه چینو بو انجا له یعنی به حساب سکه رزګاری بو به حساب لمستقبل ای شکا ابي بکسک یعنی شارزای بواری پاکردنه او امزورشتانه به یعنی شون پاکاتو اجهزه پاکرو شت شاکاتو بالحم انجا ما بري بو توله کردنه وی خو لو کابرای که با سیکرت بس خوینم کما خوین نمرم باشه لګاتی من حلقه هسه کم لګاتی من حلقه امرم استكم لكاتي من حلقيها امري يلا مان ذا سبوت ذس فاغوس هود مان اي دونت جيف ا شيت ام جانكستر كوم اون ليتس ليف لوك تو ديل وذ كاسانوفا
Hey, I'll stick with Jeff. I mean, Loke. Okay, cool. I'll see you guys back on set. بس يوكا علي من شويني جماعتي فاغوس ويش علي من بخيال معناه من كسي كي اوه براوت شيبو برو خو خليك ببيك وش المرض انا بخليك ما الحلكة بمدوران دين وتي علي من جيبوش تانا من كسي كي يعني تشاو نترسو ازا وامانا اتروتي دبع شميش لقل جيف نا لقل او جي لوك امين مو يعني اكسا خسي خوي راس كردو اواني جروشتن يلا يارم يارمتيه يا سي جي يارمتيه يا فريدي I've come for you, you motherfucker! Freddy, what to hurt him? Jeffrey, you got the wrong idea, man. That was just a prison thing. I got plenty of muchachas on the outside. I don't need your scrawny ass. Oh. Man, ignore him. See, I don't know what he's talking about. I don't give a fuck what I'm gangsta. You dropped the soap, sugar. I don't know nothing about any rhymes. Oh, tell me what you're talking about. I don't know what you're talking about. I'm going to tell you what Yalla. Hey, no, get back here, nigga, you crazy. Hey, yo, back off me, yalla, CJ. Yalla, yalla, yalla. I gotta protect my rent. Babrin, babrin, babrin. Ooh, chase me, chase me. Nako, magar bako, maliriya. Tibbo, khuy, tawaw. Yaksa, malhalaka, adore. Ama, piya, muabe, wani, birim, mabe. Yaki, agul, law, malhalani, zamani, suka, zor, dubara, makrido. Ja, labaru, zor, amrido. Labaru, bakhavi, arrom. وين ابرم ايه يلا كمان انا ام لوزين ماي بيشنت شاورش مانكا اي لايك ذا فاست اس نوت ذا سلو اس يلا يلا وي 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 اخوانا غير مستريح برونج معلم خيرهم كما بهمان شيوش I thought you were king you fun يلا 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 لا شو ده لا شو لسه رجعي هوار يلا خلي اگر تو هنی بمگره یلا دی او جی لوک تقا کدی وی تقلاو چیه یلا باشه تا ایسا واز اکا باشه تا اوکی ایسا واز اکا باشه باشه تا اوکی ایسا نمردوم واز اکا باشه وی وی نمرم تو خوازو را ترسم یک دعم کم یکسا نمردو کانکو نخواه را بو یکسا مرحله که دوباره کمو You know I love the thrill of the chase وی ایه یک تو زیما بو Hey baby move those sweet cheeks یلا يلا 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 gotta show a little bit more enthusiasm darling دي دي ايه دي اوكو اوتا يلا ايه سيب سيارة تعمي كده لقوي اليوم يلا دامت شي بوهر نقشتين اوتا آه کشتم کشتمان اه یلا علی هیچ نلی سی جی هیچ خسنا نکی علی هست بتنی ای یک لسجن یلا unlike you fake ass motherfuckers
Come on, gangster. Let's get back. حالا من شتکانمی بجدی و رگرمو کوی ایو نیم. I gotta go and sign in for this damn job. Whatever you want. You wanna ride anyway? حالا با کردن اون مال و یجلا نخیر من ناتو آنم ببرم و ایش بکم. طبعا به شوازک بریان ناو. که ببرم ایش که باش رجای بطاری آزاد نبود. برو لاتن. اسی کن بشر بخوانی کن بشر رو بر راکیم. ورا راکه ورا. هر نازم عطر رکمان شیلی آتو. ورا دلاسن که آکه دلاسن. شرم لگل مکن. ورا سرکو ورا سرکو ابری. ورا سرکو ورا سرکو ورا سرکو زو زو زو. زو سرکو زو سرکو هات. وی. برو داره بی ریکالی اهل روی عصبی عصبیتی او کسانی که لسر جاده کن گروپ کارالی یاری بولی میان طوره نمیان شما فروشم یلا بابا این کبری بگیری نشونی شکی نشونی که ویشی لبکه یلا او جی لوگ همی عصبی همی دو اده که اهل یاری بولیش الروشتی بر ریایی چگل دو او یک شقیلی ای خستی بر زبی تنما یلا چند کس القاگان یاری بولی همی بینی و بزم چند کس اوی کسی سان اندریس سکا بزم چند کس بولی شیل همان کاتا بینی و یلا هم گناحه بگیر اینجاره یلا حالا تو ورده ورده خریک واد لی هست به برسیتی بکی مادم برسیتی اصب زنگ شونه که خواردنم دوزی و به همان شوانانی لیه خوب آشا یک نانیشی لیه خوین برسیتی داماو اما چی بوانه دور بو؟ لیاری درایفر لی پلی استیشن یک که پیمانه و درایفر که تک بسرعی بلای پولیس ها پروشتی تا دو هده کود استا که بسرعی بلای پولیس ها روشت من لخو اوه هتا خیالم که دوام که پولیس ها که بلام دوام نکه و برحم او تا او دوکانی هم برگره بخواه باشه سی چی نمبرگره خوی تا زور سپاس که منگیان سی جی ایشو که قبل شایری نیه دواتر ادبین مو یلا حالی رو به دوکانه که همبرگره که باب چین توزی همبرگر بخوین که نه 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 نمیزو که نمی بچون با مرحله می بچون با همبرگر لاتشن همبرگره خوام مرحله نام مرحله نخوام ما علم نامی همبرگر موی یلا ایه آها یلا حالی هز بشانازیه کم که بخیرات نیتو کم با همبرگره باسته چی تانیه ما چیه آه ما هی نیشی لگل دیاره بیبسی وشت و چیه میان بده دولاره هدی آخوی نیش پر بو یلا دی تواب زور سپاس زور سپاس زور خوش بو زور بلزد بو حافیس بابر این خزنی که اینجا معد نوکو کاربا ببره کاربا ببره در بو خوی گناه حبین بسته دا بازه تو سیاره بود چی دا بازه دا بازه با کیه چن دا بازه دی اه خیلی بایی بیشو لگم نبی استا حسکا دا بازی استا حسکا او چی بو او بو نروا اه او بو چی بایلی هاتو بو نروشت یلا دی بابری فنی فرین سیاره بیر نمو این اصلا فنی فرین سیاره گشتیم زو یلا اینو بلی بروه نوالا او گجوگی های رقه گجوگی اشتکان این او یعنی جی تی ای رقه باشا لبرا و من نبو لبرا و یعنی نوی بسر گجوگی ها بره لبرا گجوگی ها لعمود رق تره لنو یعنی که یلا استوب اه اه
آخری که اگم معلوم یلا لاتشن لاتشن او گشتم معلوم ایسا خزنی اکین او جماعت های خوابید عادی قطعنا او جماعت همو جاره لیره ویم زور زور سیره و منالیش روابو زمانی زوش که ام کرد همو جاره لیو هات من ازم واسط فکر واسط فکر همو جاره لیو رگر ازم لزنجریه کمی جوتم همو جاره لیو اروشتم زور سیره همو جاره صدفه کوایا اه با خزنی کین اه زور چاکه بابرین زور باشه بار حلقه شویستم با مزنج لیره کتایی پی بینم هیوه دارم ویدیو کتا مدل بود تو کتی خوشتن نگلی بسته برد بی وقت پشگیری یک لایکی ویدیو کب کن نگل آوره کن تن شیری کن به همان شیه ورژه توانا لکومنت رای خودتان بنوسن حتا وکو زنجیری دایتور لخوشی ابن خواهتان نگل